دوعای خێر لۆ من بکەن، لۆ دکتۆر دلێری بکەن کە پیاوەکە لەو شارەی تاکە. پێشەکی هەموو شتەکی سەلام عەلێکوم جەماعەت، ئەمە نەخۆشم، ناوم وەستا خالیدە، فەترەکی زۆر زۆرە نەخۆشم، ساڵەکە لە دکتۆران دەسوڕێمەوە. خوا تەمەنی کاک دکتۆر دلێر شینە و ستافەکەی بەڕاستی جەماعەتەکی بلیمەتن، جەماعەتەکی بەقوەتن. هاتمە کنەوان باسی معاناتی خۆم کرد، هەموو دەردەکەم لۆ گێڕانەوە، ئەوانیش هەستان بە فەحس و فوحسەکی زۆر ڕێک و پێک، توانیان یانی سەرکەوتوو بوون لە ئیشەکەی، نەتیجەیان دامن کە ئەمن مەعیدەم عەیبی نییە، عەیب و ئەوەکەی من لە زەرداویە. جا ئەوان بەدواداچوونیان لە بۆ زەرداوەکەی من کرد، الحمدللە گەیشتنە نەتیجە، توانیان ئەمن دەرباز کەن. بە چار ڕۆژیش پێشی ئەو عەمەلیاتەی ئێش و ئازارێکی یەکجار زۆرم هەبوو، یانی توانای ژیانم نەمابوو. الحمدللە دکتۆر دلێر شینە تانی ژیانی من بگەڕێنتەوە. دەستخۆشیان لێ دەکەم. بەڕاستی لە هەموو شتەکانیش یارمەتیان دایمە، تانیان ئەوان حتا لە سعری عملیات بە ڕبع قیمەتەک لۆم کرێ، شوێنەکانیان، خواردنیەکانیان، مۆزەفەکانیان، ئەوانەی لەو ستافەی لێرە ئیش دەکەن هەر هەموویان زۆر بەڕێزن، بە ڕێز و ئیحترامەوە مەعمەلەم لەگە کرایە لە هەموو شتەکان. جا ئەمنیش لێرە داوا دەکەم لە هەموو برا و خوشکانی مسوڵمان دوعای خێر لۆ من بکەن، لۆ دکتۆر دلێری بکەن کە پیاوەکە لەو شارەی تاکە وەکو پیاوەکە بابی هەموو فەقیرانە، ئەو گەنجە جوانە، ئەو دکتۆر دلێرە، ئیشاڵڵە تەمەنی درێژ دەبی، لە هەموو ئیشەکانی خۆی سەرکەوتوو دەبی. ئەمنیش داوا لە خوای دەکەم خوا یارمەتی ئەو دکتۆرەی بدە، ئیشاڵڵە ئەو دکتۆرە بە درێژایی تەمەنی هەر سەرکەوتوو دەبی. دکتۆرەکی حەتا بڵێی بابی فەقیرانە، حەتا بڵێی دکتۆرەکی باشە، حەتا بڵێی دکتۆرەکی بەزەمیرە، خواناسە. دەورن تەمەشای ئەو خەستەخانەی کەن، دەرزی هەر هەرزانە، مەوادی هەر هەرزانە، لە ناوی دەنوی هەر هەرزانە. هەر کەسەک نەخۆشە، هەر کێشە و مشکیلەکی هەیە با ڕوو لە خەستەخانەی میهرەبانی بکا. میهرەبانی میهرەبانە، پێشەنگە، یەکەمە. والسلام علیکم ورحمة اللە وبرکاته. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.